تاعەت و عیبادەت و ڕۆژی مانگی ڕەمەزانمان بە لوتف و کەڕەمی خۆی لێ قبوڵ فەرمێ. ئەم شەو کە شەوی جائیزەی کوبرایە بە ئومەتی پێغەمبەری خوا، خوایە پێمان بەخشی کە عەفو و لێبوردنی پەروەردگارە. یا ڕەبی خوایە ئەم شەوە لە ئاسمان بە لەیلەت جائیزەیە، بەیانەکەیشی یەوم الجائیزەیە بۆ ئەوانەی کەوا لەم مانگا بە ڕۆژوو بوون، لەم مانگەدا ئەوەندە عیبادەتیان کرد خوایان لە خۆیان ڕازی کرد. خوایە ئەو جایزە کوبرامان پێ بەخشی. خوایە لەم شەوەدا کە بە ئەندازەی هەموو مانگی ڕەمەزان لە ئومەتی پێغەمبەری خوا کە مستحقی عەزابن و تۆ ئازادیان ئەکەی، خوایە خۆمان و باوک و دایکمان لەوانە بین. خوایە ئازادمان کەی. یا ربی خوایە گیان ئیسڵاحی حاڵمان کەی، سەبر و سەباتمان پێ بەخشی، حوسنی خاتیمان پێ بەخشی. لە بەڵا و وەبا و نەخۆشی لامان دەی، تاعەت و عیبادی ئەم مانگەمان لێ قبوڵ فەرمی و نەیدرێ بە ناوی چاومانە. خوای گەورە لە ئاخیری ئایەتی سەوما ئەفەرمێت، ئەو ئایەتانەی کە باسی ڕۆژووەکە، ولتکبروا الله علی ما هداکم ولعلکم تشکرون، ئەفەرمێ ئێوە لە دوای تەکمیلەی مانگی ڕەمەزان کە مانگی ڕەمەزانتان تەواو کرد ئێوە تەکبیر لێدەن، اللە اکبر. ئەم اللە اکبرە بەوەی کە خوای گەورە هیدایەتی داون، خوای گەورە تەوفیقی داون، خوای گەورە یارمەتی داون، ڕجا وایە ئێوە بەم اللە اکبرە، بەم تەکبیر لێدانە سوپاسگوزار بن، سوپاسی خواتان بکەن لەسەر ئەوەی کەوا نیعمەتی لەشساغی پێدان، نیعمەتی تەوفیقی پێدان کە توانیتان لەم مانگا بە ڕۆژوو بن، لەم مانگەدا چاکە بکەن، لەم مانگەدا قیام بکەن، لەم مانگەدا تەراویح بکەن، لەم مانگەدا دەستان بە خێرۆ بێ، لەم مانگەدا هاوکاری فەقیر و هەژاران بکەن، ئەمە تەوفیقێکە، ئەمە نیعمەتێکە خوا داوێتی بە ئێمە، بۆیە ئێمە ئەگەر سوپاسی خوای بکەین خوا زیادی ئەکا، ئەگەر سوپاسگوزار نەبین بە نیعمەتی خوای نەزانین دڵنیابە خوای گەورە لەسەرمانی هەڵەگرێت، ئێمە ئەبێ سوپاسی خوا بکەین چونکە هەزارانی وەکو من و تۆ عەبد و بەندەی خوا لەم مانگا تەوفیقی نەبوو بە ڕۆژوو بێ، ئەهلی هیدایەت نەبوو، تۆ ئەهلی هیدایەتی سوپاسی خوا بکە کە گەورەترین نیعمەتە. چەندین کەس ئەهلی ئیمان و ئەهلی دین لەم مانگەدا بەهۆی نەخۆشین و نەیتوانی بە ڕۆژوو بێ، خوا سیحەت و عافیەتی بە تۆ دا بە ڕۆژوو بووی سوپاسی خوای لەسەر بکە. ئەو تەکبیر لێدانە کە خوا ئەفەرموێت لە جەژنا سوننەتە، یەعنی من سوپاسی پەروەردگارەکەم لەسەر ئەو هەموو نیعمەتە داوێتی بە من، نیعمەتی ئیمان و لەشساغی، نیعمەتی تەوفیق لە عیبادەتا، سەبر و سەبات لە عیبادەتا. ئازیزان و خۆشەویستان، جەژن بە گشتی ڕەمزی خۆشی و شادیە. خوا ئەفەرموێت، قل بفضل الله وبرحمته فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. ئێوە پێویستە خۆشحاڵی دەرببڕن بە ئیمانتان، بە دینتان، بە ئەخلاقی جوانتان، بە کارە چاکەکانتان، بەو هەموو نیعمەتە کە هەیە لەسەرتانا. خوا بە پێغەمبەر ئەفەرموێ، ئەی پێغەمبەر پێیان بفەرموو بە فەزڵی خوا کە لەسەریانە، بە ڕەحمەتی خوا کە پێغەمبەرە و ئیسلام و ئیمان و دینە لەسەریان، فلیفرحوا با خۆشحاڵ بن، با دڵخۆشی خۆیان دەرببڕن. بەچی؟ بە زکری خوا، بە یادی خوا، بە زکری باقیات و صالحات. ئەم خۆشحاڵی دەربڕینە بە فەزڵی خوا و بە نیعمەت و ڕەحمەتی خوا خیر مما یجمعون، لە دنیا و مافی دنیا باشترە بۆیان کە کۆی کەنەوە، توێشووی قیامەتیانە و زەخیرەی قیامەتیانە، چرای دەستیانە و مەرکەبی ساڵحیانە. ئازیزان و خۆشەویستان، ئێمە ئومەتی ئەو پێغەمبەرە نازدارەین. ئەو پێغەمبەرە نازدارە لە جەژنەکانا کۆمەڵێ سوننەتی بۆ ئێمە داناوە، بە تایبەت سوننەتەکانی جەژنی ڕەمەزان کە کۆمەڵە سوننەتی تایبەتیە. بەم سوننەتانە ئینسان ئەگاتە لوتکەی سەعادەت و بەختەوەری، ئەگاتە خۆشی و شادی، ئەگاتە ئەوەی کەوا زیاتر لە پێغەمبەری خواوە نزیک بێتەوە، بێتە عەبدی ڕاساڵ و ڕاستەقینەی پەروەردگار. یەکێک لەو سوننەتانە ئەوەیە کەوا لە ڕۆژی جەژنا بە تایبەت جەژنی ڕەمەزانی پیرۆز، خۆ جوانکردن و خۆ ئامادەکردن و خۆ بۆنخۆشکردن، خۆ شۆردن. پیاو بێ یا ژن بێ سوننەتە ئەم ڕۆژە، بەڵام لە سنووری شەرعا، لە سنووری شەرعا بێت نەک لە غەیری سنووری شەرعا. ئەبێ پیاو و ژن ڕێک و پێک بۆنیان خۆش بکەن بۆ مزگەوت، بۆ نوێژگا، بۆ شوێنێک کەوا نوێژی تیا ئەکەن. ئەمە سوننەتی پێغەمبەری خوا، کان رسول اللە صلی اللە علیە وسلم. یلبس یوم العید بردة حمراء، پێغەمبەری خوا لە ڕۆژی جەژنا عەبایەکی سووری بوو ئەوەی لەبەر ئەکرد پێغەمبەری نازدار عەبایەکی تایبەتی بوو. کەواتە سوننەتە ئینسان بۆ ئەو ڕۆژە جوانترین جل لەبەرکا نەک بە جلی خەو و دزداشەوە بێت. ئەمە خیلافی سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. ئەبێ بە جوانترین جل و بەرگەوە ئینسان بۆ حزوری خوا تێ، بۆ مزگەوت تێ. بەڕاستی هەر کەس لە ئێمە ئەڕۆینە دائیرەیەک، ئەڕۆینە لای بەرپرسێک، مەسئولێک، یەعنی پێمان عەیبە جۆرە جلێک لەبەر کەین. یەعنی بەڕاستی تۆ بۆ حزوری خوا تێی چۆن بە جوانترین جلۆ نایەی؟ بە تایبەت لە جەژنەکانیشا، لە جومعەکانا. خۆشۆردن، خۆشۆردن ئیتر لەم شەوەوە خۆشۆردنەکە دەست پێکا کە سوننەتی پێغەمبەری خوایە و چۆن سوننەتی جومعە خۆشۆردن هەیە، سوننەتی ئیحرام، سوننەتی عەمرە، سوننەتی حەج، خۆشۆردن ئەمانە بۆی سوننەتە، بە هەمان شێوە بۆ جەژنەکانی سوننەتە. عەبدوڵڵای کوڕی عومەر ئەفەرموێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ جەژنی ڕەمەزان و جەژنی قوربان خۆی ئەشۆری لە نزیکی هاتنیا بۆ مزگەوت بۆ ئەوەی زیاتر بۆنی خۆش بێ عەرەق نەکاتەوە و بۆنی خەڵکی ناڕەحەت کات. هەرچەند پێغەمبەری خوا بۆنی خۆش بووە، بەڵام فعلی پێغەمبەری خوا، ئاکاری پێغەمبەری خوا تەشریع و یاسایە بۆ من و تۆ کە فێر بین لێیوە. ئەینا پێغەمبەری خوا دەستی بەسەر هەر مناڵێکا بهێنایە، لەسەر تەوقەی لەگەڵ هەر کەسێکا بکردایە، بە هەر شوێنێکا بڕۆیشتایە، بۆنی میسک و عەنبەری پێغەمبەری خوا ئەو ڕۆژە چەند ئەو مەنتەقە، ئەو شوێنە، ئەو منداڵە، ئەو گەڕەکە چەند ڕۆژێک ئەو بۆنە لەو گەڕەکە ماوە. پێغەمبەری خوا بۆنی ناخۆشی نەبووە، بەڵام بە ئێمە ئەڵێ خۆتان بشۆرن بۆ ئەوەی کەوا ئێمە یەکتری ناڕەحەت نەکەین، ئێمە فێربین لە پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم. لە جەژنی ڕەمەزانە کە ئینسان هات بۆ مزگەوت وا سوننەتە چەند دەن خورمایە خوا، دەنکێ، سیان، پێنج بە کۆتایی بە تاک بێت. ئەمە سوننەتی لە جەژنی ڕەمەزانە، ئەینا جەژنی قوربان بە پێچەوانەوە وا سوننەتە ئینسان کە هات بۆ مزگەوت لە جەژنی قوربانا هیچ نەخوا تا نوێژەکەی ئەکات و ئەڕوات و حەیوان سەرئەبڕێت لە دوای ئەوە نان خوا. لە جەژنی قوربان، بەڵام لە جەژنی ڕەمەزانا وا سوننەتە کە هات لە ماڵ شتێک بخوا یعنی بە تێری بێت یا چەند دەن خورمایە خوا، ئەمە سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. و هەروەها ئەو کەسانەی کەوا سەرفترەیان نەداوە تا ئێستا خۆی وەکو ئەرزم کردن لە ئەوڵی ڕەمەزانەوە دروستە سەرفترە بدرێت حتا پێش نوێژی جەژن، بەڵام چەند ڕۆژێک بەر لە چەند ڕۆژە بەر لە جەژن خێرترە و باشترە بۆی کابرای فەقیر زیاتر فرای شتێ بکەوێ. جا ئەوەی نەیداوە ئەمشەو بیدا، چونکە ئەگەر سەرفترەکەی بکەوێت دوای نوێژی جەژنەوە ئەوە سەدەقەیەکە و کردوویەتی و بەر سەرفترە واجبەکە ناکەوێت، کە ئەو سەرفترە پێغەمبەری خوا طعمة للمساکین ئەفەرموێ خواردن و خۆراکێکە بۆ هەژاران و هەروەها طهرة لل للصائم وطعمة للمساکین ئەمە پاکەوەکەری ڕۆژووانە لە قسەی پڕوپووچ، نوقسانی ڕۆژەکانی پڕ ئەکاتەوە و هەرە خۆراکێکە بۆ هەژاران. کەواتە ئەمشەو ئەوەی نەیداوە دەستی خۆی بۆ شوێن سەردەکەی با تا پێش نوێژی جەژن دروستە، نوێژی جەژن کرا ئیتر بەڕای سەدەقەیەکە و سەرفتەکە بێ قەزای کاتەوە، ئەو خێر و بەرەکەتەشی نییە کە لە ڕەمەزانا دەریکایە لەو کات و ساتە کە پێغەمبەری خوا فەرموویەتی و عولەما فەرموویانە. وە هەروەها ئینسان کە هات بۆ مزگەوت سوننەتە بە پێ بێت نەک بە سواری سەیارە بێت با ماڵەکەشی دوور بێت چونکە سوننەتی پێغەمبەری خوا وایە و پێغەمبەری خوا وای فەرمووە. وە هەروەها یەکێک لەو سوننەتانە سوننەتە لە هاتی هاتنا لە ڕێگەیەوە بێی لە ڕۆیشتنا لە ڕێگەی ترەوە بڕۆی، ئەمە تەوان دیارە حیکمەتی خۆی تیایە پێغەمبەری خوا کردوویەتی و فەرموویەتی. وە هەروەها یەکێک لەو سوننەتانە ئەوەیە تەکبیر لێدان لە کاتی ڕێگا، ئەمە سوننەتێکە پێویستە زیندوو کرێتەوە، خەڵک عەیبی لێ تێ، یەکێ لەو کۆڵانەوە بڕوا تەکبیر لێدا ئەڵێ ئەوە شێت بوو، ئەمە شێتی نییە، ئەمە سوننەتی پێغەمبەری خوایە، ئەسحابی پێغەمبەری خوا لە جەژنەکانە بە کۆڵان و دەشت و دەرە بەو سیغەی کەوا اللە اکبر اللە اکبر بە دەنگی بەرزەوە ئەهاتن بەرەو مزگەوت لە چوونەوە عەینیشی تا جەژن تەواو بوو. ئەمە زیکری خوایە لە میناوە بۆ ئەوبەری مینا ئەسحابی پێغەمبەری خوا تەکبیر لێدان و اللە اکبریان بوو. بەڵام ئیسە زەمەنەکە وا گۆڕاوە، ئەمشەو معجزەی پێغەمبەری خوا فەرموێت زەمەنێ یە بەسەر ئومەتەکەما بەوەی کە زکر زۆرەکا ئەڵێن بەخوا شێتە، ئەڵێن ئەوە شێتە. جا ئیسە وای لێهاتووە ئەی وەڵا ئیسە هەر کەس لە ئێمە بڕا بۆ کۆڵانە بۆ جادە زکری خوا بکا ئەڵێن ئەمە شێت بووە تێکچووە. جا ئەمە سوننەتی پێغەمبەری خوا وایە ئینسان لەم شەو ڕۆژا زۆر تەکبیر لێدا، یعنی خێرترین شت لەم شەوە تەکبیر لێدانە، الله اکبر الله اکبر بۆ شێوازەکە کرا. و هەروەها سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. نوێژی جەژن لە سەحراوی دەشتایا بکرێ، بەڵام ئەمڕۆ ئازیزان و خۆشەویستان هەموو لایەکمان ئەزانین هەموو مزگەوتێک ئەو سەحرا و دەشتەی نییە، بەڵام لە مزگەوتیشا بکرێ ئەسحابی پێغەمبەری وا کردویانە، حەزرەتی عەلی لە نەجەفا هەر لە مزگەوتا کردوێتی و و ئەسحابەکانی تری لە مەدینە و لە باقی شوێنەکانی ترا وەکو ئەرزم کردن هەموو شارێک بە نیسبەت شارێکەوە فەرق ئەکا. مەسەلەن مەدینە تەختە و شوێنێکی مەسەلەی تایبەتی بووە لەوە چێ لە کوردستان منا نەگونجێ، مەسەلە لە کات و ساتەکە باران ببارێ خەڵک ناڕەحەتە بێ، بۆیە لە نوێژگا خێری زیاترە، بەڵام کە نەبوو مزگەوتەکە وەکو جومعە، ئەمە سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. گوێگرتن لە خوتبە، گوێگرتن لە خوتبەی جەژن سوننەتە، بەڵام خەڵکێک نوێژەکەی کرد ئەڵێ بسم اللە لە جنۆکەکەی هەر ڕاکاتەوە ماڵ ناو ئەخەوێ بۆ سەر قەبران ئەڕوا، بەهەرحاڵ سەر قەبران زیارەتی سەر قەبران پێغەمبەری خوا سوننەتە، بەڵام نەک تۆ تایبەتێکی بە جەژنانەوە، ساڵان و مانگان باوکت ئەوەندە ڕێزی بێ لات بەس لە جەژنا بڕۆی بۆ لای، ئەی کاکە ئەمە جومعەیە بڕۆ بۆ لای دایکت بە هەمان شێوە، براکەت، کەسەکەت، قەومەکەت، هەموو جومعەیە زیارەت سوننەتە، هەموو ڕۆژێک ئەتوانیوە، پێغەمبەر هەموو شەوێ زیارەتی بەقیعی کردووە، بەڵام تۆ لە جەژنا جارێ زیارەتی زیندووەکان بکە، گەرمی زیندووەکان بە خۆت ئازاکە، سەردانی ئەوان دوای زیندووەکان بچۆ بۆ لای مردووەکانیش. بەڵام ئێمە بە پێچەوانەوە شتەکەمان گرتووە و خیلافی سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. گوێ لە وتارەکە بگرە چونکە خێرت دەسەکەوێت، ئەگەر دانەنیشی و بۆ وتارەکە گوێ نەگری مانای وایە تۆ خێری نوێژەکەت گەشتووە بەڵام خێری وتارەکەت ناگا کە خێرێکی زۆر عەزیم و گەورەی تیایە. و هەروەها پیرۆزبایی کردن لە یەکتری، ئەسحابی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پیرۆزبایان لە یەکتری کردووە، ئەم لاولا یەکتریان ماچ کردووە، یەکتریان لە باوەش یەک گرتووە، بەڵام تەوقەیان لەگەڵ ئافرەتان نەکردووە، نەک مەسەلەی کابرا بڵێ بەخوا فرسەتە جەژنە با دەست کەم بە تەوقەکردن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە حەیاتی دەستی بەر دەستی ئافرەتی نامەحرەم نەکەوتووە. کەواتە ئەبێ ئاگامان لەوەی بڵێ ئامۆزامانە کوڕێکی پیاو شیری پاک بێت مشکلەی نییە، پورزامە یا ئەمە هەمووی حەرامە جائیز نییە، پورزا دەپێت دەشێ، ئامۆزا دەپێت دەشێ، بەس خوشک و برا مەسەلە ئەوەی کە مەحرەمە پێت لە پور لە دایک لە خوشک ئەمانە ئیتر تۆ ئەتوانی تەوقەی لەگەڵا بکەی، مسافحەی لەگەڵا بکەی، دەستی ماچ کەی، دەستی ماچ کە، بەڵام نەک نامەحرەم. ئەمیش شەرعەن عولەما ئەفەرموون بە بەرچاوی خەڵکیوە نەبێ بۆی خەڵک گومانی خراپ نەبا. من چوزانم خوشک و برا لەوێ ماچ ماچێ نەکەن تا من ئەڵێم خوشک و بران و ئەزانم دەی تر بوهتانی خراپیان بۆ کەن. بۆیە ئینسان خەڵکیش نەباتە گومانی خراپەوە، بڕۆ ماڵەوە لە ماڵا تۆقێ لەگەڵا بکە. ئەمە سوننەتی پێغەمبەری خوایە کە لەو ڕۆژە ئەسحابەکانی پێغەمبەری خوا ئەگەشتن بە یەک سەلامیان لە یەکتری ئەکرد ئەیان فەرموو تقبل اللە منا ومنکم خوای گەورە لە هەموو لایەکمانی قبوڵ کا اللهم اغفر لنا ولکم اللهم اغفر لی ولکم مەسەلە خوا لە من و لە ئێوەش خۆش بی ئنجا سڵاواتیان سەر پێغەمبەری خوا لێ ئەدا بۆیە پێغەمبەری خوا ئەگەر دوو برای موسڵمان گەشتن بە یەکتری تەوقەیان کرد ئەملاولایەکیان ماچ کرد ووتیان خوایە سڵاوات سڵاواتیان سەر پێغەمبەری خوا لێدا سڵاواتیان لەسەر من لێدا پێغەمبەر فەرمی سڵاواتیان لەسەر پێغەمبەری خوا لێدا دوعایان بۆ یەکتری کرد خوای گەورە لێیان خۆش ئەبێ خوای گەورە دوعایان گیراکە بۆیە پەلە مەکە لە مزگەوت وتارەکە پیرۆزبایی لە خەڵکەکە ئەگەر ماڵانیش نەگەڕێی بەڕاستی گەڕانی ماڵان ئەمڕۆ تۆزە زەحمەت بووە بە تایبەت لە مەسەلەی کۆرۆنا و ئەمانە تۆزێک خەڵک ساردێک ڕووی تێکردووە هەرچەند ئەو گەڕانە سوننەت نییە ئەو گەڕانی ماڵانە سوننەت نییە ئەمە عادەتی کوردەواری خۆمانە کە دەر و دراوسێ بەناوێکا ئەگەڕێن و پیرۆزبایی لە یەکتری ئەکەن و گەردنازایی شتێکی جوانە چونکە جاری وا هەیە من لەوە چێ بەتەما مەسەلەی جەنابت نەبینم کاروبارە هەیە ئیش هەیە بەڵام لە جەژنا جەنابت دەبین مێرن سەر بەردەمی ماڵەکە خۆر بۆ چلێتەکەی نەکا برا بۆ چلێتەکە دێت سلام علیکم علیکم سلام یاخوا بەخێر بێت تۆ جەژن و پیرۆز بێ دوعا بۆ یەکترین خوای گەورە دوعاکەمان قبوڵەکات ئەمە مایەی محەبەت و ڕێز و خۆشەویستیە من ناڵێم مەیکەن بەڵام لە مزگەوتا پیرۆزبایەکە بکە دواتریش دراوسێکان بگەڕێن بەسەر یەکتیا و گەردنی یەکتری مەسەل ئازاکەن ئەمشە سوننەتی پێغەمبەر گیانە صلی اللە علیە وسلم بەجێهێنانی سیلەی ڕەحم ئازیزان و خۆشەویستان بەجێهێنانی سیلەی ڕەحم گەورەترین سەدەقە و گەورەترین خێرە دەستکردنی دەستماچکردنی پیرەکان باوکتان دایکتان ئەوەی کە مەسەلەی لە خۆتان گەورەترە عولەما و زاناکان ئەمە سوننەتی پێغەمبەری خوا ئەسحابی پێغەمبەری خوا دەستی پێغەمبەریان ماچ کردووە قاچی پێغەمبەریان ماچ کردووە لەبەر پێغەمبەر هەڵساون ئەمە سوننەتە ئەمە ڕێزە پێغەمبەری خوا ئەفەرمێت هەر کەسێک لە فەرمایشێکی خۆی ئەفەرمێت ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر كبيرنا. ويأمر بال ويأمر بالمعروف وينهى عن المنكر. ئەفەرمێ لە ئێمە نییە ئەو کەسەی کەوا ڕەحم بەرامبەر بچووکان ناکە و بەزەی بە بچووکانە نایەتەوە و ڕێز لە گەورەکان ناگرێ و قەدری عولەما و زاناکانی لا نییە و هەروە ئەمر بە چاکە ناکە و نەهی لە خراپە ناکە، لە ئێمە نییە. پێغەمبەر ئەفەرمێت کەواتە پیرێک ئەبینی هەڵسە لەبەری، پیرێک ئەبینی دەستی ماچکە، پیرێک ئەبینی کورە قاچی ماچ کە، چونکە ئەوە بەڕاستی خوای تەعالا ڕێزی لێ گرتووە، خوای تەعالا نوری پێ بەخشیوە. بەڵام ئەمڕۆ بە وایان کردووە لە خەڵکی ڕێز و حورمەت نەماوە لە بەینی گەنج و لە بەینی گەورەکانا. ئەو گەنجانە ئەگەر ئەتەوێ خوا ڕێزت لێ بگرێ، خوا ویقارت پێ ببەخشێ، خوا لە ئەخیری تەمەنتا وات لێ بکا خەڵک ڕێزت لێ بگرێ، ڕێز لە خۆت گەورەتر بگرە. ڕێز لە پیرەکەت بگرە، ڕێز لە باوکت بگرە، ڕێز لە دایکت بگرە، پیری گەڕەکەت دەستی ماچ کە، هاوکاری بکە، یارمەتی بە، پیرۆزبایی دڵی خۆش کە، با خوا دڵت خۆش کا. ئەمە سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، ئەسحابی پێغەمبەری خوا ئاوایان کردووە، حتی ئەسحاب دەستی حەزرەتی عومەریان ماچ کردووە لە دوای پێغەمبەری خوا، دەستی حەزرەتی ئەبوبەکریان ماچ کردووە، حەزرەتی ئەبا عوبەیدەی جەڕاح پێغەمبەری حەزرەتی عومەر کە چوو بۆ شام چوو بە پیریوە هەڵسا لەبەری دەستی ماچ کرد، دەستی ئیمامی عومەر. یانی ئەمە تەعلیمە کە ئێمە دەستی گەورەکانی خۆمان ماچ کەین، دەستی زاناکانی خۆمان ماچ کەین، دەستی عالمەکانی خۆمان ماچ کەین. ئەمە شیرک و کوفر نییە، ئەمە ئیحترام و ڕێزە. ئەم ئەدەب و ڕێزە تا لە ناومان ئەمێنێ بەختەوەرین، لە ناومان نەما خوا نەگبەتی و بەدبەختی ڕوومان تێ ئەکات. ئەمە سوننەتەکانی جەژن بوون ئازیزان و خۆشەویستان. کورتەیەکیش بوو. خوای گەورە لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بێ، خوایە جەژنمان لێ پیرۆز کەی، لە هەموو کوردستانی پیرۆز کەی، لە هەموو موسڵمانانی جیهانی پیرۆز کەی، جەژنی عیزەت بێ، جەژنی سەرکەوتن بێ، یا ڕەبی خوایە گیان تاعەت و عیبادەتی مانگەمان لێ قبوڵ کەی، لە خۆمان و باوک و دایکمان خۆش بی، عاقیبەتمان بە خێر بگێڕی، دڵمان لە ئاست یەکتری پاک کەیتەوە، دڵمان سەلامەت کەی، یا ڕەبی خوایە گیان بە ئیمانەوە بمانژێنەوە، بمانبەنەوە زیندوومان کەرەوە. یاڕەبی خوایە ڕێز و ئیحترام لە نێوانمان دروست کەی، محەبەت و ڕێز و خۆشەویستی لە نێوانمانا ببێ، یاڕەبی خوایە حیقد و بوغز و کینە لە نێوانمانا نەمێنێ، یاڕەبی خوایە گیان خێر و خۆشی ڕووکاتە وڵاتی ئێمە و تەواوی وڵاتی موسڵمانان، کانی و کارەزەکانمان بتەقێنە، هەرزانی و خەنەی ڕووکاتە وڵاتمان، بەڵا و وەبا و ناڕەحەتی و قەیرانەکانمان لەسەر هەڵگرە، خوایە وڵاتمان زیاتر پڕ لە ئەمن و ئاسایش کە، دوورمان کە لە هەموو وەبا و نەخۆشی و ناخۆشی و قاتی و گرانی و زوڵم و زاڵم و ستەمکارێک. آمین آمین اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته تقبل الله منا.